بسم اللە الرحمن الرحیم والصلاة والسلام علی رسول اللە وعلی آله واصحابه واتباعه الی یوم الدین اما بعد السلام علیکم ورحمة اللە وبرکاته. ئەچینە خزمەتی فەرمایشتێکی تر لەو فەرمایشتە جوانانەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم باسی دەکا بۆمان، ئەفەرمێ افضل الکسب بیع المبرور وعمل الرجل بیده. واتە باشترین کار و کردار ئینسانی موسوڵمان بیکا ئەوەیە کڕین و فرۆشتنە واتە ئیش بکا و چاکەیەکی لەگەڵدا بکا یان ئەوەیە کە ئینسان لەسەر دەستی خۆی بژێوی ژیانی خۆی پەیدای بکا واتە کەسێک ئیش بکا و کاسبی بکا. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مانمانەدا ئەمجا فەرمێ لە فەرمایشتێکی تردا افضل دنانیر یان ئەفەرمێ افضل دینار دینار ينفق الرجل على عیاله واتە باشترین درهەم باشترین پارە کە خەڵک بیکاتە خەیر سەدەقە ئەوەیە کە ئینسان سەرفێکا بۆ ماڵ و مناڵی ئەوە باشترین درهەمە لەناو درهەمەکاندا واتە ئینسان سەغی بێ بەرامبەر ماڵ و مناڵەکەی خوانەکا ڕەزیل نەبێ چونکە ڕزیلی خراپە و وە سەخاوەتش کاری پێغەمبەرانە علیە الصلوە والسلام و کاری پێغەمبەر خوای گەورە ڕەحم بە هەموو لایەکمان بکا و عاقیبەت خێرمان بکا ان شاء اللە.